ئەمە باخی جوتیارێکی دانیشتوی قەزای کەلارە ڕوبەرەکەی زیاتر لە 15 دۆنم زەویە. پرۆژەی ڕێگای چواردەوری کەلار بەناو باخەکەیدا تێپەڕ دەبێت و بەهۆی ئەم پرۆژەیەوە زیان بە باخەکەی دەگا. خاوەنی باخەکە پرۆژەی دروستکردنی ڕێگاکەی ڕاگرتووە تاوکاتەی دەستگا پەیوەندیدارەکان قەرەبووی ئەو بەشەی باخەکەی دەکەنەوە کە بەر پرۆژەکە دەکەوێت. ئەم جوتیارش بردنی ڕێگاکە بەناو باخەکەیدا بە ئەوە ئەزانێ زیان بە باخەکەی بگەێن و دەڵێ دەتوانرێت پرۆژەکە بە شێوەیەک بێ کەمترین زیان بە باخەکەی بگات. بە ئەمدەن ئەو جادیان هاوردانە ناوڕاستی باخی من باخی من خورمان بەری گردە زەیتونم بەری گردە دارم هەموو بەری گردە وجدانی خۆتان و زەمیری خۆتان بێن سەری لوژنەیە دانە سەری باخی من بکەن. من مانعی جادەکەش نیم بوو مانعی هینی حکومەت نیم ئەما پلانی حکومەتە بەڵام منی داوای حەقی خۆمەکەم تەعویز و مەعویزی ئەمەم چی ئەکەوێت لەم وەختی ئەم وەختە تەعویزی خۆم بدەنێ. پرۆژەی ڕێگای چواردەوری کەلار ماوەی دوو ساڵە دەستی پێ کردووە و بە سێ قۆناغ جێبەجێ دەکرێت. درێژی ڕێگاکە 13 کیلۆمەتر و لە گەڕەکی بەردەسوورەوە دەست پێ دەکات و دەچێتەوە سەر ڕێگای خانەقین کەلار. جگەلەوەی ژمارەیەک جوتیار گرفتیان لەگەڵ پرۆژەکەدا هەیە قەیرانی دارایی شەکێکی ترە لەو هۆکارانەی لە ئێستادا بوونەتە هۆکاری ڕاگرتنی پرۆژەکە. واتە خاوەن باخ مافی خۆیەتی بە پێی قانون قەرەبوو بکێتەوە. بە پێی قانون شتا قەرەبووکەی نەدەین و ناتوانین باخەکە بڵوخێنین و پێم وانە ئەو باخەیە گرفت. بەڵام گرفتی ئەساسەکە ئێمە لەوێ 3165 مەترمان دەبێنێتەوە بۆ ئیشکردن و ئامادە هیچ گرفتێکی تیادا نیە و کاریشی تیاکراوە. بەتوان بڵێم لە 150 ئیشەکان ڕۆشتووە، بەڵام کێشەکە لەوایە کە لە ئەنجامی و قەیرانداریەوە نەڕۆشتووە. بە پێی یاسا هەر زەوێکی کشتتوکاڵی بەر پرۆژەیەکی حکومی بکەوێت پێویستە خاوەن زەویەکە قەرەبوو بکرێتەوە بە مەرجێک بەڵگەی خاوەنددارەتی زەویەکەی هەبێ. پرۆژەی ڕێگای چواردەوری کەلار بە ناو زەوی 22 زووتیاردا تێپەڕ دەبێت و لەلایەن کشتتوکاڵی کەلاریشەوە ڕوپێویان بۆ کراوە و ئاراستەی وەزارەتی شارەوانی کراون بۆ قەرەبووکردنەوە. ئێمە وەکو بەرەبەتەی کشتتوکاڵی کەلار هەموو ئیجرراعاتێکی یاساییمان بۆیان کردووە، معاملەمان بۆیان کردووە، نردمانەوە بەڕێوەتی گشتیمان بەڕێوەتی گشتی هەمان شێوە نردێتی بۆ وزارە، وزارە دایەتی بە وزارەی شارەوانی قەرەبووکردنەوەی ئەوان لای وزارەتی شارەوانیە. ئێمە وەکو یاسا و ڕێنما چییە بۆیانمان کردووە نردمانە بۆ ئەوە. بەهۆی پرۆژەی چواردەوری کەلارەوە لە داهاتوودا ڕێگاکانی ناوخۆی قەزاکە قەرەباڵکی لەسەر نامێنێت، بەتایبەت کە لە ئێستادا ئۆتۆمبیلە بارهەڵگرەکانی مەرزی نێودەوڵەتی پەرۆزخان گرفتی هاتوچۆیی بۆ ڕێگاکانی ناو قەزاکە دروست کردووە. مەریوان حەسەن، NRT گەرمیان.